بسم الله الرحمن الرحيم بناي اخوي الجوله سلاو برزان بخير بن بو او تاكاديمي بو بجداري كردن لا ويبيناري كي تايبت با باشترين ريغاكاني فيربوني زمان خوشويستان من اواتم سال 1981 لدايك بوم و بيجوي بسمو كتابخانه كيما باراني حلبجه رويا اواري ايران بوينو باكم شهيدي كيما باراني حلبجه لە یەک و دوو سێی سەرەتایی کە لەوێ تەواوم کرد پاشان گەڕاینەوە بۆ کوردستان. لە ڕاستیە من بە درێژایی خوێندنی سەرەتایی و ناوەندی و دوا ناوەندی لە دەرسەکانە بە شێوەیەکی گشتی باش نەبوو و زمانی ئینگلیزی و عەرەبی زۆر زۆر قورس بوو بەلامەوە. باوەڕیشم نایە کە ڕۆژی لە ڕۆژان بتوانم فێریان ببم و کاتێکیش کە دەستم کردە فێربوونی زمانی نیزی ڕاستێکی دوو ساڵ پەیمانگا بەشی زمانی نیزیم بکەند، نەک بۆ دوو ساڵە فێر نەبووم، 6 ساڵ دوایە و دوو ساڵەش من خەریک بووم اینجا فێر بووم، واتە 8 ساڵێک خەریکی فێربوونی زمانی نیزی بووم اینجا فێر بووم. یەکێک لەو شتانەی کە بەدوایە گەڕاوم ئەوەیە چۆن فێر ببی اینجا دەستکی بە فێر بوون. بەڵام لەوە چێ ئەوەی وای لێ کردم زیاتر ئەوە بووە کە زەمانێک لەوە چێ سعیم کردبێ نەتیجەی نەبوو بێ، یاخود هەوڵێکی زۆرم ماوە اینجا فێری ئەو زمانە بوو. بەڵام ئیتر بڕیارمان هەڵا دووبارە نەکەمەوە، بەڵکو بێم هەوڵ بم کە فێر ببم چۆن فێر ببم. سپاس بۆ خوا. بە درێژایی ساڵانێکە کە من بە وانەی تایبەت بە وێبینات بە کۆرس بە دەرس ئەتوانم بڵێم سەدان محاضرم پێشکەش کردووە لەسەرەوەی ئینسان چۆن مێشکی بەکار بێنێ و چۆن بە باشترین شێوە فێر ببێ بە کاتێکی کەمتر. و ئێمە لە ئاوەت ئەکادیمی بەردەوام مانشێتەکەمان ئەوەیە، دروشمی ئێمە ئەوەیە زۆرترین فێربوون لە کەمترین کاتە. لە ڕاستیە زۆرترین فێربوون لە کەمترین کاتە واتە بە بەراورد لە هەر فێربوونێکی تر. خۆشەویستان فێربوونی زمان لەوە دەست پێ دەکەم. خوای گەورە کە ئادەمی دروست کرد عەلەیهی سەلام، فریشتەکان یەکەم جار باسی ئەوەیان کرد کە ئێمە بەردەوام تەسبیحی تۆکەین، بۆچی تۆ بوونەوەرێکی وا دروسەکەی تۆوانە؟ بەڵام خوای گەورە فەرمێ وعەلەمە ئادەمە الئەسماء کوللەها. لە مهمترین سیفەتی ئەم مرۆڤە ئەوەیە کە ئەتوانێ زمان فێر ببێ، واتە ئاسانترین شتیش بەنسبەت مرۆڤەوە کە فێری ببێ خودی زمان. ئەی باشە ئێستاکە بە ملیۆنەها و ملیارەها دۆلار لە هەموو جیهانە خەرجەکرێ لە وەزارەتی پەروەردە لە خوێندنی باڵا لە پەیمانگا جۆرە و جۆرەکان بۆ فێربوونی زمان، و ئەو پارانە زۆر بەشی بەزایە ئەڕوا خۆمان ئەزانی. یعنی من زۆر جار ئەڵێم چ پێویستەکە ئێمە لە یەکی سەرەتایی تا پێنجی سەرەتایی ئەبێت چەند مامۆستا وانەی زمانی ئینگلیزی بڵێنەوە؟ هیچ پێویست نا، زۆر بیکات کوشتنە و زۆر بەشی ئیستفادەیەکی نین. زەرەری چیە؟ تەڵەن بە پێتان بڵێم فێربوونی زمانی دایک بە قوڵی لە سەرەتاوە زۆر زۆر باشترە لەوەی ئینسان لە مناڵی کاتی مناڵێکی بچووکە یەکسەر پەلاماری فێربوونی زمانەکانی تر بات. ئەمە زانۆ کچی وایە؟ ئێمە ئەمانەوێ مێشکی ئینسانێک قوڵ ئیش بکە، بەڵام تۆ نایەڵی قوڵ ئیش بکە. تۆزێکە ڕوا ئەیوەسێنی، تۆزێکی کە بە عەرەبی ئەڕوا، تۆزێکی کە وەسێنی، تۆزێکی کە بە ئینگلیزی ئەڕوا، و هەر لە ناو توێژێکی کەمە ئەم مێشکی ئینسانە خەینە ئیش. لە کاتێکە ئەمە بەم شێوازە زۆر زۆر هەڵەیە، ئەبێ لە سەرەتاوە کەسەکە فێریکەی زمانێکی پارە و جوان فێر ببێ، و ئەشتوانی یعنی ئەتوانی وا بکەی مناڵ لە پێنجی سەرەتاییە بزانێ بنووسێ و بزانێ قسە بکە بە زۆر بە قوڵی و بە جوانی. بەڵام بەداخەوە، ئەلمهم
ئێستاکە ئەو هەموو پارە زۆرە، ئەو هەموو کاتە زۆرە، هەمووی بەزایە ئەدرێ بۆ فێربوونی زمان و خەڵکی چ کەمیش پێرەبێت. کەواتە گرنگە باز لەوە بکەین استراتیژی ئەم فێربوونە ئەبێت چۆن بێت. خۆشەویستان من لە ماوەی ئەم نیو سەعاتەی ئایندە و ئەم شەو ئەمەوێ بە کورتی و بە خێرایی کۆمەڵەشتان بیر بخەمەوە و کۆمەڵێ ڕێگا باس بکەم. لەوە ئەچێ من ئەگەر کەسێک لە ئێوە پێشتر گەڕابێ بە دوای ئەوەی کە چۆن فێری زمان بێت، لەوە چێ ئەمشەو ئیسپادەکەی ئەوە بێ من پێی بڵێم ئەم ڕێگایەیان زۆر ئەوە نییە، ئەم ڕێگایان زۆر باش. چکە تو جاری باید چەند ڕێگایە گەزانی، بەڵام بزانی کامیان زۆر باشترە، ئیتر مەجبور نیت کات زۆر بەشتانێکی گەوە بەری دەسە. سرەتا با لەوە دەست پێ بکەم. من بە نسبەت خۆمەوە لە 2004ەوە من دەورە هەڵێمە و دەرس هەڵێمە و محاضرە هەڵێمە. زمانەکانی کوردی، فارسی، عەرەبی، ئینگلیزی ئەمانە وتووەتەوە و محاولەشم کردووە تاقیکەمەوە بزانم ئینسان چۆن فێری زمان ئەبێت لەسەر زمانەکانی تورکی، فەڕەنسی، ئەڵمانی، ئوردوو، یابانی. ئەگەر بە کەلیمەش بووبێ هەوڵم ما تاقیکەمەوە بزانم بەلایەنی کەمە بزانم ئەم زمانە چۆن ئەخوێنرێتەوە، ڕستەسازیەکی تارادێ چۆنە، زەمەنەکانی چۆنە، کۆمەڵێ وشە وشەمانە. بۆ نمونە من کە یادگەی خۆم باش کرد و تەکنیکەکانم ئەوتەوە بە خەڵک ئیتر عیب بوو، بۆیە خۆشم جێبەجێی کەم. لەو سەردەما من هاتم بە نزیکەی هەفتەیەك نزیکەی 2000 کەلیمەی تورکیم لەبەر کرد و لەسەر زمانی فەڕەنسیش ئەمەم هەر تاقی کردەوە و هەمان ستایل و ڕێگام لەسەر فێربوونی زمانی ئوردو و یابانی. من ئەم زمانانە نازانم، واتە تورکی و فەڕەنسی و یابانی ومانە نازانم، بەڵام هاتووم تاقیم کردوتەوە. بۆچی؟ بۆی هەموو جارە بچمە سەر زمانێکی تازە خۆم بێنمە بێشاوی خۆم کە منی ژوەک و خەڵکە تازە دەست پێکەم. بۆ نمونە تەلەبێ هاتووە بۆ لای من فێری ئینگلیزی ببێ، من ئەمێ بچمەوە شوێنەکەی ئەو. باشترین شت ئەوەیە کە دەستکەم بە فێربوونی زمانێکی نوێ و بزانم چییە مەوزوعەکە، چونکە بەڕێزان زۆربەی ئەو مامۆستایانی کە زمانەکە بە ئەسڵ زمانی خۆیانە نازان دەرس بڵێنم، ئەوەی یەکێکە لە کێشەکان. واتە زۆربەی ئەو مامۆستایانی کە هەر خۆیان ئینگلیزن کاتە ئینگلیزی ئەڵێنەوە زۆر دەرسەکەیان زۆر کاریگەر نییە، بەڵکو کابرایەکی ڕووس، کابرایەکی کورد، کابرایەکە فارسە، یەکێکی تر خەڵکی پاکستانە کە هاتووە زمانەکە بەباشی فێربووە، ئەو لەبەری خۆی چووە فێر بووە بەم ڕێگانە تەبیعییە ئاسانتر بۆ یەوترێتەوە. وەکو چی وایە؟ وەکو ئەوەی کە ئەگەر من فارسێک بێنم بڵێم بە فارسیتان پێ بڵێ، باشە؟ زۆر جیاوازە لەوەی کەسێک چوو بێ خۆی فێری زمانی فارسی کردبێت، چونکە ئەم ڕێگاکە ئەزانێ بۆ ئەوی تر بە ڕێگایەکی هێندە سروشتی فێر بووە هەر نازانێت چۆن فێر بووە. وەکو من کە لەهجەی هەورامی و سۆرانی و تا ڕادەیەک زمانی فارسی بەو ڕێگایە فێر بووم، ینی تەسەور کەن هە نازانم چۆن فێر بووم، نە قامووسم بەکارهێناوە، نە کەس پێ وتوم و کەلمە یعنی ئەوە. بۆ یەکەمین جار کە چووم دەورەی زمانی فارسی بڵێمەوە اینجا لەویا خۆم شۆک بوو. بۆ لەبەرەوەی تەلەبەکان پرسیاری وایان بۆ دروست هەبوو بیرمەکردەوە ئیخۆ ڕاستەکەن، ئەی باشە من چۆن نەیزانم لە خۆمەوە چۆن نەیزانم ئەو شتە وایە. بۆ نمونە مەزدەر لە زمانی فارسیە دوانە، تا نەچوون دەرس بڵێمەوە بیرم بە هەرگیز ئەوە نەکردبووی ئەو بڵێم وەڵا مەزدەر لە زمانی فارسیە دوو جۆرە، یەکی کام بۆ ئایندە ئەتوانی بەکاری بێنی، کام بۆ ڕانەبرد. باشە، ئەمە کەسێک کە ئێوێ فێر ببێت چۆن فێر ببێ لێرە ڕێگاکە زۆر شت تاقی کاتەوە و زۆر شتی بۆ دەرەکرێت. و ئەو کەسی کە زمانەکە زمانی خۆیەتی لە ئاستە بەرزەکە زۆر بەباشی ئەتوانێت دەرس بڵێتەوە. یعنی بۆ نمونە ئەگەر ئینگلیزێک دەرست پێ بڵێ لە ئاستێکی زۆر پێشکەوتووە یا فارسێک دەرست پێ بڵێ لە ئاستێکی زۆر پێشکەوتووە کە بێتە سەر مەوزوعی ئەدەبیات و
بەلاغە و ئەمانە بە تەئکید زۆر باشە. یان بێتە سەر ئەوەی کە هەر دانیشە قسەت لەگەڵتە. جا من بە کورتی بەڕێزان هەمووییم تاقی کردوتەوە، واتە ئەنواع پرۆگرامم هێناوە کڕیومە زەمانێک لە زمانی بێپارەیشمە، ڕۆشتوم بە بۆکسی گەورە گەورە، ئەنواع منهاجم کڕیوە بەس بۆی بزانم ئەم منهاجە فکرەکەی چۆنە بۆ دەرزوتنەوە. بەشداری چەندین جار دەستم کردو بە فێربوونی زمان بەس بۆی بزانم سەرەتاقی کە داخڵە بی چی بکەی ئاسانە، چی بکەی غەڵەتە، چۆن فێرە بی. و بە وتنەوەش بە زۆربەی جۆرەکان من دەرسم وتوتەوە. بۆ نمونە لە ناو هۆڵا دەرسم وتوتەوە، لە مەکتەبا دەرسم وتوتەوە، لە سەرەتایی دەرسم وتوتەوە، لە ناوەندی، لە دواناوەندی، لە خوێندنی ئێران، لە مەحوی ئومی، لە خوێندنی ئێواران، لە هەموویانە دەرسم وتوتەوە. واتە هەمیشە مامەڵەیەکی فراوانم کردووە. بەڵام من لێرە سەرشتان بۆ نمونەیە ڕاکێش ئەهاتم تەلەبەم وەرەگرت، هاوینەکەی 3 مانگ دەرسم پێوت. لە دوای هاوین هەفتانە 2-3 ڕۆژ دەرسم پێوتن. هاوینەکەی تر ئەمانەمە کردەوە بە مامۆستا. یعنی تەسەور کەن چەندین جار دەورەم هەبووە، تەلەبەیەکم دەرسی وتوەتەوە کە هێشتا ئامادەی تەواو نەکردووە، دەرسی وتوەتەوە بە کەسێک کە مدەرسی زمانی ئینگلیسی بوو. چەندین گروپم بەو شێوازە بوو. من تەنانەت لە کاتی خۆیان بە وەزیری تەربیەم وتووە، وتوومە ئێستا کە بچۆ هەڵەبجە چەندین تەلەبەم کە هێشتا خۆیان ئامادەیان تەواو نەکردووە دەرس بە کەسێک دەڵێن کە 4 ساڵ لە زانکۆ بەشی ئینگلیزی خوێندووە. باشە، ئەم نەفەرە بۆ فێرە بێ، یعنی تەلەبەمان هەبوو ئیکمال بووبوو لە ئینگلیزیە، لە چەند دەرسێکی ترا کەوتبوو، هاوینەکەی هاتبوو لای ئێمە ئینگلیزیە فێر بێ دەرچێت، هاوینەکەی تر لای ئێمە ئینگلیزی ئەوتەوە. من ئەمەوێ ئەمشەو بە کورتی و بە خێرایی ئەم ئەزمون و ڕێگایانە بخەمە بەرچاوتان و پاشان بڵێم ڕاستێکی دوای ئەو هەموو ساڵە گەشتومەتەوە ئەو قەناعەتەی کە بیردۆزەکەی فلان، قەریقەکەی فلان لایەزال باشترین. بەدەستان لەناو هۆڵە، تۆ چی لەناو هۆڵە دەرسە خوێنی؟ مامۆستایەک گێتە ژوورەوە، عادەتەن چی هەڵێتەوە؟ گرامەر. و ئەزانێ ئەگەر تۆ یاساکانی گرامەر لەبەر بکەیت ئیتر تۆ نەجات ئەبێ. بۆ ئیتر هەموو شتێکەر یاساەکە یاساکە ئی یاساکە ئەو کەسی زمانەکە زانێت وانە یاساکە جێبەجێ بکە. یعنی بۆ نمونە من شتێک بێتە بەردەستم لەسەر زەمانەکانی زمانی نزی لەبەری خۆم یاساکە زانم، نەک لەبەری یاساکە زانم، لەبەری زمانەکە زانم، یعنی لەو ئاستا زمانەکە زانم، ئەتوانم پێو بڵم ئەمە ڕاستە ئەمە هەڵەیە بەبێ ئەوەی یاساکەشم بیرکەوێتەوە. بۆیە من ئەگەر یاساکە تەطبیق کەم ئەتوانم، نەک لەبەرەوەی یاساکە ئەزانم، لەبەرەوەی خۆم ئەزانم بەوە خوێندوومەتەوە، قسەم پێ کردووە، وتوومەتەوە، خۆم ئیزانم و تۆ. ئەگەر ڕستەیەکی کوردی لەتی کەم بیخەمە بەردەستۆ بڵم کاملەتی بۆ ئەبێ، بیریشی لای ڕێزمان نەبێ بە ئیحتیمالی زۆر لە خۆت و ئەیزانیت، لەبەرەوەی تۆ زمانەکە ئەزانیت. ئەمەش ڕێگە ڕاستەکە. ئەی ئەم گرامەرە بۆ کەی باش؟ ڕاستێکی من لەگەڵ ئەوان بڵێ گرامەر علمێکی مهمە و زۆر باشە، بەڵام نەک بۆ سەرەتای فێربوون. گرامەر بۆ سەرەتای فێربوون بە کەڵک نایەت، ئەو ڕاستێکی. واتە کاتێ لە قوتابخانە مامۆستا و هەموو گرنگی بە گرامەرەیە، ئەمە زۆربەی کات کوشتنە، چونکە تۆ ئەبێ خۆت ئەو کەلیماتانت بینی بێ، ئەو جۆرە ڕستانت بیستە بێ، ئەبێ تۆ تەمرینت لەسەری کردبێ کە بەو جۆرە قسە بکەی، دوایی بی گرامەرەکەی بخوێنی، لەوە چ بڵێ ئەی باش ئەو کاتە بۆچی باش. بەرزان وەرنەوە بۆ خودی ئەو زمانی کە زمانی ئەسلی خۆتە، مەسەلەن وەر بۆ زمانی دایکت. ئێستا ئایا هەموو ئەوانەی کە کوردن و لە کوردستان و خوێندنیان کوردی بووە کوردیەکەیان باشە؟ من پێتان ئەڵێم نەخێر. من ماوەیەک سەرنووسەر و خاوەن ئیمتیازی گۆڤاری کەسێتی سەرکەوتبوو، ماوەیەکیش دەستەی نووسەرام و لە چەند گۆڤارێکی ترە. مەقالە زۆر هاتۆتە بەردەست. کێ نووسیوێتی؟ خەڵکە موسەقەفەکەی کۆمەڵگەی کوردەواری. باوەڕ کەن زۆربەی زۆربەی پڕ بووە لە هەڵە. یعنی نەک تەلەبە
مامۆستا، مشرف، نووسەر، مامۆستای زانکۆ، مەقالەیەکە نووسێ کە ئیخوێنیتەوە پڕە لە هەڵە. ئەمە مەسەلەکە ئەوەیە، ئەم کەسە زمانەکە زمانی دایکێتی، لەو دقات چۆنی بۆیە ئەینووسێ و ئازانێت تەواو، بەڵام نەفەری شکە کە ئیخوێنێت دەزانێت قسانە غەڵەتن، ئەو ڕستەیە وا نابێت، ئەو وشە نابێت لێرە بێ بێو فعلە مەسەلە بەریتە کۆتایی ئەم شتە بێتە پێشەوە. بۆ ئەمانە نازانێ لەبەرەوەی ئەڵێ من کوردم و کوردی ئەزانم، ڕێزمانی کوردی شارەزانی. ئەنا کوردیش بی گەشتە مستەوە بەرزەکەی کە مەقالەیە بنووسی و کتێبێ تەرجومەکەی لەویاتۆ پێویستە بە ڕێزمانی کوردیە. ئێستا بۆ نمونە، زۆرێک لە مامۆستایانی ئاینی و مفەسیرەکان و ئەوانەی کە فەرمودەکان و ئایەتەکانیان کردووە بە کوردی، ئەڵێ خۆم کوردم کوردی ئەزانم. ئێ ئەو هەموو ساڵەش عەرەبی خوێندو و عەرەبیکی باشە زانم، ئۆکەی، سەرسەر و سەرچاو، بەڵێ وایە ئەمانە زۆربەیان لە زمانی عەرەبیە عالم. یعنی ئێستا لە کوردستانە بڕۆ تەماشای ئەو هەموو ماشەڵە ئەو هەموو تەفسیرە بکە، ئەمانە ئەم کوردانی خۆمان لە عەرەبیە عالم. بەڵام ئەگەر کێشەیەک هەبێت، کێشەکە لە کوردیەکەی هەیەتی، لەبەری ئەڵێ خۆم کوردم، ئیتر وا ئەزانێ خۆی کوردە تەواو، دەسەکە بنووسین، بەڵام کوردیەکەی پڕە لە هەڵە. بۆ لەبەرەوەی ئەمانە لە ڕێزمانی عەرەبیەوە سەیری ڕێزمانی کوردیەکە غەڵەتەکەم لێرە. یعنی بۆ نمونە ڕستەکەی من کتێبم بینیوە، هەر کە بینیوە زانیوە ئەمە لە فارسیە تەرجمەی کردووە، چونکە ئەم شێوازی قسەکردنە شێوازی قسەکردنی فارسە. ئەمە کەسەکە تەرجمەی کردووە، کەلیمەی تەرجمەی کردووە، یەکسەر ئەزانم. جاری واهە کەلیمە ڕستەکە بینم ئەڵێم بەخوا ئەمە حەتما لە ئینگلیزیەوە تەرجمەی کردووە، چونکە ئەم شێوازی ڕستەی کوردی نییە، نوعێکە. بەس ئەگەر خۆ زمانەکە بزانی مێشکت ئاسانتر لێی تێگا. یعنی بۆ نمونە کەسێک کتێبێکی لە فارسیەوە تەرجمە کردووە، ئەگەر تۆ فارسی بزانی کاتی ئیخوێنیت زۆر هەست بە هەڵەکانی ناکەی، بەس کەسێکە یا ئەزانی یەکسەر لە فارسی تەرجمەی کردووە، ئەگەر کوردیەکەشو باش نەبێ، بەڵام ئەگەر کوردیەکە باش بێ، ئەزانی ئەو قسانە زۆربەی غەڵەتە. کەواتە ئەم ڕێزمانی کە ئێمە ئەم گرامەری ئێمە ئەڵێ مهمە، بۆ کەی مهم؟ بۆ کاتێککە مستەواکەت قۆناغە بنچینەیەکە بەجێ هێڵێ، نەک قۆناغە بنچینەیەکە. کەواتە زۆر بەشتان لەوە چی قەنەعەتتان وابێ، چەند نەفەر باوەڕی وایە کە نەخێر کاتێکگە چی فێری زمانەوی نابێ بە قەواعید دەست پێ بکەین، چەند نەفەر لەگەڵ منایە دەسەڵبڕێ، چەند نەفەر باوەڕی وایە. کەواتە قەواعید زۆر زۆر گرنگە، بەڵام ئەوێ بزانین لە چ مەرحەلەیەکە گرنگ، لە چ مەرحەلەیەکە. ئەمە کێشەی کۆرسی ناو هۆڵ ئەمەیە، تۆ ئەو ڕۆژە ئەبێ بچیتە ناو دەرسەکە دانیشی، ئیتر سەرێشەکە بێتاقەتی، یان ناگەیتە ئەوێ، درەنگ ئەگەیتە ئەوێ، یان مەسەلەن کاتێکگە چی بۆ ناو هۆڵەکە، ئەبێ لە سەرەتاوە خۆ حازرگەی خۆ بگۆڕی، بچی بۆ ئەو شوێنە، بچیتە ژوورەوە، لەسەر کورسیەک ڕەق و تەق دابنیشی حەتا ئەخیر و لە ئەخیرا بیتەوە، و ئەم هەموو کاتە یعنی خوێندن لە ناو هۆڵەکانی خوێندنە، ئەمە کۆمەڵی کێشەی گەورەیەتی. اینجا کێشەکە ئەوەیە ئەم دەرسە ئەڕوا تەواو، یعنی تۆ کە ئەچیتە هۆڵە دەرسە خوێنی، دەرسەکەو لە دەست دەرەچێت تەواو، چەنێکی وەرەگری ئەمانەتەوە سەر خۆت. بەس دەرسە ئۆنلاینەکان زۆربەی وانی، تۆ لە دەرسە ئۆنلاینەکە ئەتوانی ڤیدیۆکە دووبارە کەیت، ئەتوانی بیوەسێنی، ئەتوانی خاوی کەیتەوە، ئەتوانی کاتێکی گەشت دووبارەی کەیتەوە، مراجعەیەکی سەریعی کەی. ئەمە یەکێک لە ئیسفادەکانی کۆرسی ئۆنلاینە لە فێربوونی زمانە، و یەکێکیش لە زەرەرەکانی ناوهۆڵ. لە ناوهۆڵە لەوە ئەچێ بەم شێوازە باش بێ، دوسێ تەلەبە بەرامبەر بە مامۆسایە تەمرینیان پێ بکە، لەوە چێمە زۆر زۆر خۆش بێ، هەم خۆش بێ، هەم باش بێ، تۆزێ حەیوی بێ. بەڵام بەغیری ئەمە من بە هەموو قەنەعەتێک ماڵم ئۆنلاینەکە زۆر زۆر سەرکەوتووترە لە ناوهۆڵەکە. اینجا وەکو مامۆستا زەمانێ کۆمەڵی فکرم هەبوو، بەڵام لە ناو هۆڵا بۆم جێبەجێ نەئەکرا. بەڵام کاتێ دەستم کرد بە ئۆنلاین، هاتم ڤیدیۆم بە تایبەتی بۆ دروست کرد، پاوەرپوینتم بە تایبەتی هێنا، ڤیدیۆم بە تایبەتی ڕیکۆرد کرد. بۆ نمونە من دەرسێکم ئەوتەوە، دەنگە ئەسڵیەکەم ئەهێنا، ئەموت بە ئەو کەسەی مۆنتاژیەکە، ئەم دەنگەم لێرا بۆ دانێ، لێرا بۆم دووبارە کەرەوە، لێرا وایلێکە ئەمیلێکە. ئەمە بە ئۆنلاینەکە ئەکرێ،
بە ناوهۆڵەکە ناکرێت. خەڵێکی تر کۆمەڵی پرۆگراممان هەیە، ئێستا زۆربەی ئەڵێ ئایا مامۆسا من ئەمانە بەکاربێنم، بۆ نمونە مێمبریزە، ڕۆزیتا ستۆنە، دولینگۆیە، ئایا ئەمانە باشن؟ بەڵێ، بەڵێ باشن، زۆریش باشن. بەڵام ئایا بەمانە بەتەنها فێرەبی نەخێر؟ ئایا بەوەی کە بەتەنها بچی لە مەحەدێ بخوێنی فێرەبی نەخێر؟ ئایا بەتەنها لە کۆرسێکی ئۆنلاین بەشداربی فێرەبی نەخێر؟ ئەی حەل بەڕێزان، ئا فەرز و سنەتی هەیە، ئەوەی کە ئەبێ بچی بە ریتمی کۆرسێک بەردەوام بی، ئەمە فەرزە. یعنی هیچ حەلێکی نییە. وانەکەی وانەکەی ئەوە نەخاوە بیتەوە، ئەوە نە ئەوەسی، ئەوە نە سار دەبیتەوە، ئەوە نە دەست پێەکەیتەوە، کاتێکی زۆر زۆر تێ ئەپەڕێوە تۆ کۆمەڵە شتێ هەر دووبارەیەکی تەوە. بۆ نمونە، من ئەگەر لەسەر مەنهەجێکی ڕێکوپێک بەشدار بوومە، دەورەیەکم بخوێندە لەسەر زمانی ئەڵمانی، لەوە ئەچێ بگەشتمایە ئاستێکی زۆر باش. بەڵام کاتێک کە خۆم بە شەخسی یەم ئەم پرۆگرامە تاقیەکەمەوە تا تااقەتمە چێ دیسان مەرحەلەکانی سەرەتا ئەخوێنم، ئەچم پرۆگرامێکی کە دیسان لێبێش هەر ئەم شتانە لەولا بەنەوەیش کە دووبارە بێتەوە، ئەچی دەسەر شتێکی تر دیسان. بەڵام ئەگەر تۆ لەسەر مەنهەجێکی ڕێکوپێک لە سەرەتاوە دەست پێکرد تا کۆتایی، ئەمە زۆر باشە. بەڕێزان من ئەم قسانەی ئەیکەم ئەمەوێ قسەیکی ڕاست و دروست کەم کە ئیسفادەم لێ بکەیت. هیچ مەبەستم ئەوە نییە چی مەسلحەتی منە ئەوە پێ بڵێم. وەکو پێم وتی ئایا من بەشداری دەورەیە بکەم بە ئۆنلاین بەتەواوەتی فێرە بم؟ نە. ئەی حەل، ئەی حەل، من ئەمەوێ ئەو حەلەتان پێ بڵێم. پاشان بەڕێزان، ئێستا یوتیوب دەرسێکی زۆر زۆری چایە لەسەر فێربوونی زمان. بۆ نمونە ئەتەوێ فارسی فێربی، ئەتەوێ عەرەبی فێربی، ئەتەوێ ئینگلیزی، فەڕەنسی، ئەڵمانی، چی ئەتەوێ فێربی لە یوتیوب هەیە. طبعاً زۆر زۆر باشە. بۆ نمونە من هاتووم لە یوتیوبە دەرسم دابەزانووە دە 15 سەعاتە مامۆسایە دەرسەڵێتەوە، یان کۆمەڵێ ڕستە و شەوشتی ڕێک خستووە و سەوتەقی لێ ئەدرێ و ئەتوانی گوێی لێ بگری و ئەمانە شتانی بەقیمەتن. بەڵام کێشەکەی یوتیوب شتان با پێ بڵێم، شتێکی شپرزە. یعنی کاتێک ئەچیتە ناوی یوتیوب بۆ فێربوون، زۆر زۆر شپرزە. مامۆسایەک شتێک گەڵێتەوە، دانیش کە شتێکی گەڵێتەوە. بۆ نمونە مامۆسای وامان هەیە کۆرسەکانی مەزبووتە، بەڵام ئەوەی لە یوتیوب دایانێ شتی لەتە، شتی سەرنج ڕاکێشانە. ئێستا حتا مامۆسا بەریتانی و ئەمریکیەکان، یان ئەو کەسانی کە چوونەتە بەریتانیا و ئەمریکا و یا هاتوونەتە ئەڵمانیا، زمانەکە زۆر زۆر بەجوانی فێربوون، لە یوتیوب شتی سەرنج ڕاکێش دانن بۆی سەرنجت ڕاکێشن. بەڵام ڕاستێکی شتێک بۆ دانانن کە ئیسفادی لێ بکەین. ئێستا من وەکو خۆم، یعنی زۆر جار بیرەکەمەوە من بۆچی مە بە ئینگلیزی بزانم بە پناڵێن چی؟ بۆ نمونە ئەم یەک چییەکە لە یوتیوبە عادیڵە بزانی ئەم وشانە زانی بە پنە ئەڵێن چی، نازانم بە ژێری ژێر پیاڵە ئەڵێن چی. بۆ نمونە بە ئەو شتەی کە نازانم چی پێ تێکەڵەکەن ئەڵێن چی. ئەمە بۆچی ئەمە ئەکەن؟ بووی من و تۆ سەرنج بین بڵین بەخوا نایزانین بە ئەو فێرمان کە لە کاتێکە زۆرێک لەو ڤیدیوانێک کە لە یوتیوب دا ئەندر ڕاستیتان پێ بڵم شتی زۆر بەسوود نییە. یعنی من کەم جار خستومەتە سەر ڤیدیۆیەکی ئینگلیزی لە یوتیوبە لەو جۆرە ڤیدیوانەی کە هایتر وەکو ڕیکلام و شت وایە ئیسفادەم لێ کردبێت. کەلیمەیەکی پێ ئەڵێ من خۆم مامۆسای یادگەم پێچێ و کەلیمەم یەکسەر لەبیر بچێتەوە. بۆ بۆ لەبری مێشک وا ئیش ناکە. ئەمڕۆ پێتان دەڵێم ئەی مێشک لە ڕاستیا لە فێربوونی زمانە چۆن ئیشەکە. کەواتە یوتیوبیش پرزێکی زۆر زۆری تایە و تۆ وەکو ئەوە وایە مەلە نەزانی خۆ هەڵێیتە ناو شوێنێکەوە، نەزانی کوێ قوڵە، کوێ ئاوەکەی پاکە، کوێ ئاوەکەی پیسە، کێ ژێرەکەی شوشەی تایە. یعنی وەکو ئەوە وایە یوتیوب. ئێ تۆ فەرقی هەیە لەوەی بچی بۆ مەسبەحێکی ڕێک و پێک و بەرەبەرە قوڵ ببێ و بزانی لە کوێ فێرەبی و لە کوێ مەلەک. یوتیوب ئەو ئاوەیە کە کەسێک لێ دەرناکە. مۆزوعیش گەش هەیە. تەوان هەموو ئەمانە بەسوودە، هەرچیم باس کردووە دڵ نییان بچی بۆ ناو ئۆدیۆ بگری لە مامۆسایە حتمەن ئیسفادەی هەیە، بچی گرامەریش بیخوێنی هەر ئیسفادەی هەیە، بچی بۆ دولینگۆ و ڕۆزیتا و نازانم چی و چی، بچی بۆ یوتیوب، بچی بۆ ئەمان، هەموو ئیسفادەی هەیە. من باسی بەڵام کێشەکە ئەوەیە نەزانی ئەم شتە لە کەیە ئیسفادەی هەیە. بۆیە من ئەموێ بینارە پێشکەشەکەم بۆی بەرچاوڕوونیەک کە بەمێ ئیتر بزانی چی بکەیت.
جام برازم زیرکی دست کرد کمال رکلام بینی با زیرکی دست کرد زور سرنج را کرد بلام لواقع که اچی دست که بجه بجه کردن لواقع چه بو شوازه نبید بانمونه من هنده فیدیوم بینی کراکم و تیوالا من پیویستم پیتی با نازانم چیو معنی حاتم اشتراکی چات جی پی تیم کرد به درجه اوم اوی اشتراکم کردو روژ توزه به عربی قسم لگلا کردو روژ توزه به آلمانی روژ توزه به انگلیزی قسم لگلا کردو باور کن اکدیش اسفادی که هم لینک کردو ای اسفادی هی یعنی تی بل اسفادی هی بلا ما کوتم ابی بزنی کی چون لکو اسفادی اینجا برزن ایم بو فیربونی زمان کاتی که معنی زمان فیربین و کوه کشکی درست کن باشم وشا وشا زانی واته خشتکان کشکی که بخش درست کن و ببلو درست کن باشم هر وشیک بلوکی کن هر وشیک خشتی کن بلام تو اگر لسر تاوان نخش ریجی کی باشی بونکی هم بینه سقط درجه بردوام وستاکان شاولی و پتو نازانم چی و لیزر و امانه بکارنینن که استاکه بکارینن بکارینینن دیوارکانی لاری ورده بچه بویا من طلبم هبو اونده لری فیربونی زمان لری فیربونی فیلم و خوی فیلی نیزی کرده بو یعنی هیچ شکلی نزانی بخواه نه لمکتب باش بو نه هیچی تری زانی بلام این نیزی کی زور شیوه امریکیه اکسا قصه بو هات و قصه کرده بس برد بوی تایتوا تلفزوشتی جوان بو کمال عبارتیشی جوان بو بلام برد بوی تایتوا زور غلطیه کرد زور غلطیه کرد غلطی صوتی نه کرد غلطی گرامریه کرد غلطی گرامری غلطه ایتر تو مثلا من با تو بلم سبی روشتم در بازار فلانشتم کری تو چاوری اوکی بلی اکرم یعنی چی کری دوانیا یعنی غلطی گرامری غلطی که واضح و زور زمانه که ناشری نکن که واتا گرامرت پیویسته هر بلان پیتان علم چون و شو معنات پیویسته اما شد پیالم ابه چی بکی راسته لبر کردنت پیویسته عبارتت پیویسته همو تانه زن امانه پیویستن اچی کتیبه گخری امانه تیه اچی منهج بجداره بی امانه تیه من با کورتی و با خیرایی کمال رگاتم پیالم و پیشتن آلم باشترین فکر لفربونی زمانه کامه او چیه یکم به نسبت گرامر آلا هیچ کاته ما چو یاسا لبر کن گرامر یاسا لبر مکن بو نمونه تو اتوی یاسا لبر کی که با going to شتیک بلی بو اینده باشم باشترین شد اویه که نی بلی subject زائدن verb to be زائدن going to زائدن infinitive base زائدن چی اما زوری زعاجا و هیچی استفاده نیه صد یاسای والا برکه دوائی هیچی لبیر نمو ایتر بوش تبکی که وابروا بلام ورا یاساکا یکم جار یک نمونه بولا برکه بو نمونه علی چی I'm gonna help him talk I'm gonna help him هول با ام نمونه که لبر یکی کمپریسی که نقبلي I am going to help him وانا I'm gonna help him ورا كومبريسي كابوي مشكد وقو يك دو كلمة ولي بكري نقوى كورستي شي درو دريش بو نمونا لجاتي بلي I want to مثلا I want to help him من امي يارم متيبا وامالي یکم جار وره و کمپریسی که هم به تلفوزی که طبیعی هم به اکبلی چرو پرو کرتی کرده بیتا و بوی میش که دوائی امن بسریعی بیتا و بسریع حالی چی؟ I wanna help him I wanna help him I wanna help him
دوایی وره ام آی وانا هلپ ما خو فر که بینوسی دوایی که نوسید یا ساکانی بو دابنیارم آیا که سبجکتا مثلا آی ام اما که ورب تو بیا گنا واتا گوین تو یعنی رستی که کمپریس کراو خور را بین لسری بو ام خور را هنانش زور جار امال فیربونی زمانه ڕێگاکە باشە شتەکەش ئیسفادەمان لێ کردووە کە چی تاقەتی نییە بیگی بۆ نمونە تۆ ئەمە فێرە بین ئایم گەنە هێڵپێم ئێوەرە 30 سانیە بگرێ بزان چەند جارە توانی وا بڵێ ئایم گەنە هێڵپێم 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 یانی بیلێرەوە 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 بەڵام لە ماوەی 30 سانیە من ناڵم وەرە 10 جار بیلێرەوە تۆش 10 جار خاوە خاو دووسێ داخۆ پێ بچێ نا وەرە زۆ زۆ بە سەریعی بیلێرەوە تا زمانە ڕابێ بۆ نمونە ئەڵێ چی ئیت ئیز فۆر ئۆڵ ئۆف ئاس باشە ئیت ئیز فۆر ئۆڵ ئۆف ئاس واتە ئەوە بۆ هەموومانە وا مەیڵێ ئیتس فۆر ئۆڵ ئۆف ئاس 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 وەرە ئەمە مێشکت وەرێگرێ ئینجا دوایی بڕۆ دیسان کە ئاتێ نووسیتەوە دایڕێژیتەوە بەڕێک پێش کەواتە یاسا لەبەر مەکە نمونه لبرکه نمونه که کنوسید اتوانی به آسانی بکیتو به اساک اما با گرامر لکی شد دستکی با گرامر دوی اوی اساسیاتی که دروس کر دوی اوی اساسیات اساسیات کامه هر کاتی دانشتی با دیار چیروکی مثلا لیولی یک و دو تیگیشتی دوی او برو با گرامر پاشان وشومانە هەرگیز وشومانە بە جیا مەهێنە لەبەری یعنی بۆ نمونە کتێبێکە کڕی ئەڵێ ئەمە گرنگترین وشەکانی فلان شتە ئیسفادەی نییە ئەمە کاتکوشتنە من لە زۆربەی زمانەکانە ئەمەم تاقی کردوەتەوە کاتکوشتنە بۆ نمونە ئەچی ئەتەوێ خۆ فێری زمانی فەڕەنسی کەی ئێ چییەکی ئەمڕۆ دڵە خۆشە ئەڵێ بیسی وشەم لەبەر کردووە لە ئەندامەکانی لەش بیسی وشە ڕجارێکی گە لەبەرەکەی ناوی جانەوەرەکان ئەچی بیسی وشە لەبەرەکەی ئەو کەلوبەنانی لە قوتابخانە بەکارێن ئەمە کاتکوشتنە بەڕێز ڕاستیدا ئەمە کاتکوشتن خۆشە زۆر خۆشە زۆریش ئاسانە بەس کاتکوشتن هەلەکە ئەوەیە لە جیاتی ئەوە یەک چیرۆکی سادەی مناڵان لی تێبکی ئەگەر لەو چیرۆکە تێگەیشتی خوێنتەوە دوای سەوتەکەیت لێ گوێت گرت لاسایت کردەوە دوای گوێ لە سەوتەکە بوو وا دزانی بە کوردی بۆ و چی تۆ وا بکە خەمی ئەوەت نەبێ ئەم وشانە زۆربەیت لەبیر ناچێتەوە دوایی چونکە ئەم وشەیە هینەو ئەو تێکستەیە مێشکی ئینسان لە ناو خۆی پەیوەندی بۆ دروستەکە واتە کۆمەڵی پەیوەندی خانەدەماری دروستە بێ لەگەڵ ئەو جۆرە زانیاریە کە لە ناو محتەوایەکە واتە لە ناو کۆنتێکستەکە نەک تۆ دانیشی بڕۆی وشە وشە لەبەریکەی ئەم بە پێی لێکۆڵینەوە ئەوانەی کە وشە وشە یانوێ فێری زمان بن لە چاو ئەوانەی کە بە عیبارەت لەبەریەکەن و لە ناو کۆنتێکستەکە 4 تا 5 هێندە زیاتر کاتیان پێویستە واتە ئێستا هیوا هێڵە من ئەمەی میزی فێرم هەموو ڕۆژە چن دە کەلیمە لەبەرەکەم یخۆ باشە ڕۆژی دە کەلیمە لەبەرکەی بەڕای من خراب نییە بەڵام ئەم دە کەلیمە ئەگەر لە ناو تێکستێکەوە کە حەزت لێی بووبێت پێویستت پێی بووبێ یان لە چیرۆکێکەوە بووبێ لە کارتۆنێکەوە بووبێ خۆش بووبێ بەلاتەوە هێنابێتی لەبەری کردبێ مێشکت پڕ بۆ لە میزی بەڵام ئەم دە کەلیمە و جیا کردبێتەوە لەبەری کردبێ ئەمە احتیمالی زۆری هەیە کە تۆ کاتی کوشت بێت چونکە هەموو جارێک کە کەلیمە بە جیا لەبەرەکەی ئەبێ بە بار بەسەرتەوە ئەبێ بە خفەتیش دوایی ئەڵێ وەڵای ئەو کەلیمەم لەبەرە ئەو کەلیمەم لەبەر بووە ئێستا بیرم ناکەوێتەوە بەخۆم بە کەڵکی فێربوونی زمان نایەن ئێ تۆ ڕێگەیەکت هەڵبژاردو مێشک هەروەها خۆی ئیش ناکات مێشک وا ئیش ناکات ئەوانەی کە لای ئێمە یادگە و چالاکردنەوەیان خوێندووە تەکنیکە زانن لەسەر ئەوەی کە چۆن وشەکە بە سەرعی لەبەر کرد بەڵام جارێکی کەی لەمەوە ئەو وشەیە لەبەر بکەن کە لە ناو چیرۆک و لە ناو ئەو شتانەی کە ئیخوێننەوە حەزیان لێتی یا متابەعەکان
زیاد لە جارەتەوە بەردەمیان. بۆ نمونە من چیرۆکێکە خوێنمەوە. یەکەم جارە دەسەکەم بە فێربوونی زمانی ئەڵمانی بۆ نمونە. کچێکە خوێن و نووسراوە گخۆم. گڕون یا گغون لە شوێنێکی کەشە ئەی خوێنمەوە ئەزانم باز مەبەستی ئەوەیە کە ئەمە دیارە سیفەتی ئەم کتێبە وە گرون بووە باش گغون بوو. دوای بۆم دەرەکەی من ڕەنگە. ئەلەویا ئەڕۆم حباب زانم ئەمە چییە؟ ئەم چه ڕەنگەکە؟ لەویا مێشکم وەریەکە، بەڵام من هەر لە سەرەتاوە بچم بڵێم بەڵا با لەبەریکەم ئەم لەبەرەکەی ئەو لەبەرەکەی ئەو لەبەرەکەی مێشک تحملی ئەم هەموو کەلیمە سەر بەخۆی ناکەم بچ. کاتە ئەم ڕێگایە ڕێگایەکی باش نییە. ئەی چی بکەین؟ باش وایە عیبارەتێک لە بەرکەی یان ڕستەیەک لە بەرکەی. ئەم ڕستە و عیبارەتەش کە لە بەریەکەی ئەکرێ فلاشکارتی بۆ بەکاربێنی. ئەوانەی چالاکردنەوە و یادگەیان خوێندووە زان کە فلاشکار دەبێت چۆن بەکاری بێنی. زۆر باش، ئەوانەی لای من ئینگلیزیان خوێندووە زان کە چۆن ئەوەی فلاشکار بەکاربێنی. فلاشکار بەلایانی کەمەوە ئەم دیو ئینگلیزیەکەیە، ئەو دیو کوردیەکەیە. بەڵام هەوڵ بە بۆ وشەی مەکە، هەوڵ بە بۆ ڕستەی بکە. یعنی کە کوردیەکەت خوێندەوە بزانی ئینگلیزیەکەی. بەڵام ئەمە قورسە لە سەرەتاوە وا تەمرینکە ئینگلیزیەکە بخوێنیتەوە بزانی بیکەیتەوە بە کوردی. سری ئەو دیوەکەی سێرەگەی ڕاستە. ئەمە یارمەتی دەیە کە بزانین چەندێک تێگەشتی. بەڵام باش وایە ئەم ڕستەیەت لە ناو محتەوایەکەوە هێنابێت. بۆ نمونە سەیری کارتۆنێکەکەی ڕستەیەک هەیە یەک دوو جار بەکار بەکاری هێنێت لە ناو کارتۆنەکە. مەسەلا ئەڵێ Have a nice day. Have a nice day. بەڵا بابزام ئەم هاف نایس دەیە چی؟ ئەی وەسێنم سێری سەتایتڵەکە ئەکەم، ئەی نووسم، ئەگەڕێم سێرچێکی بۆکەم، ئەی دۆزمەوە مەعناکەی ئەمە زۆری سفادی هەیە. بەڵام بڕۆی لە کتێبێکی فێربوونی زمانەوە بیهێنی تو بە قاڵبی بە تەمابی وا لە بەری کەیت و لە ژیان تا ئەو ڕستەیەت نەبیست بێ مێشکواوەری ناکرێت. کەواتە من کە ئەڵێم مێشکواوەری ناگرێ یعنی ئەتوانی فێری ببی بەس بە کات و زەحمەتێکی زۆری. اینجا بۆچی ڕێگە تەبیعییە خۆشەکە نەگریتە بەر؟ بەرەزان ئێستا ئەو یوتیوبەی باسمان کرد زۆر شپرزە لە هەمان کاتە ئەو یوتیوبە شتی زۆری تایە کە تۆ توانی سفاتی بێت. بۆ نمونە لە ناو یوتیوبە من هەر لە ڕێی یوتیوبەوە و پێم وایە بە یەک دوو ڕۆژ خۆم فێر کرد، هەر ڕۆژێ بوو دوام بوو یەکسەر خۆم فێر کرد کە بزانم بە ئەڵمانی بخوێنمەوە. ئێوە نیعمەتە. ئاسانترین شت چییە؟ چیرۆکێک لە یوتیوب بێنە نووسینەکەی تیاێ بۆ بۆ شە بخوێنێت. طبعاً زمانی ئینگلیزی قورسترە کەواتە ئەم شتە بە سوودترە و زیاتر پێویستە. بۆ نمونە وەرە ئەو چیرۆکانی کە نووسینەکانی تایە ڤیدیۆیە نووسینەکەت پێپیشانەیە و کەسێکی ژێی خوێنێتەوە. دانیشە ئەمە یەکێکە لە باشترین ڕێگاکان بیوەستێنی بیڵێیتەوە. باش وایە لاسایی بکەیتەوە. مثلا دەستێ بنێرەوە بە سەحمەکە دەستانی هەم دریباتەوە ئەوڵ ئەو ڕستە هەمتر چەند جارێک هەر ڕستەی خۆش بوو بەلاتەوە چەند جارێک دووبارەی کەرەوە سێری نووسینەکەکە لاسایی کەرەوە بیڵێرەوە. لە کۆتاییشە خۆتوانی دەنگی خۆت تەجیرکەی بەرنامە ژێ دەنگی ڕستەکەت بیڵێیتەوە ئەگەر خەڵات بێ وەری ناگرێ و ئەوانە ژێ. ئێستا بەڕێزان باشترین کارێک کە بیکەی ئەوەیە پەرە بتوانەکانی یادگە و مێشکت بر. ئەگەر بەشداری کۆرسی یادگەکە یان چالاکردنەوە ئەوە ڕێگە سەرعیەکە و سەری ئەو باشەکەی. ئەگەریشنا لە یوتیوب بە تاکید من کۆمەڵی ڤیدیۆی زۆرم هەیە ئەتوانی ڤیدیوانە لێی لەسەروی مێشک و یادگە چۆن باشەکەی تەندروستی یادگەت چۆن باشەکەی هەر هەفتەی پێش و کۆرسێکمان هەبوو بەبێ بەرامبەر ئەمانە یارمەتیدەرە کە مێشکێکی باش هەبێ و بەڕاستی فێربوونی زمان یەکێ لە خۆشەکانەوەی فێربوونی زمان دەبێتە هۆی مێشکت باشتر ببێ. یعنی ئەگەر ئیشت نییە ئەتەوێ مێشکت خراب نەبێ وەرە دەستکە بە فێربوونی زمان. بۆ نمونە تۆ ئەڵێی من ئینگلیزی و عەرەبی و فارسی ئەزانم، هیچ ئیشیشم بە فێربوونی زمان نین. من ئەڵێم بڕۆ خۆ فێری زمانی ئوردووکە یا خۆ فێری زمانی تورکیکە یا خۆ فێری زمانی فەڕەنسیکە دەستکە بە فێربوونی زمان، چونکە کاتێککە دەستەکەی بە فێربوونی زمان مێشکت ئەبوژێتەوە. جارێکی تر پەیوەندی خانەدەماری دروستکاتەوە، جارێکی تر مێشکە چالاکە بێ و ئەمە هەر خودی فێربوونی زمان پاهێنانی مێشکە. بەرەزان باشترین ڕێگا بۆ فێربوونی زمان
ئەم دوو خاڵەیە کەپێتان. یەکەمیان POT Comprehensible Input، واتە شتێک بنێریتە ناو مێشکت قابلی لێ تێگەیشتن بێت. بۆ نمونە، دانیشە بەدیار کارتۆنی زۆر زۆر سادەی مناڵانەوە. ئەم کارتوانە ئەوەنە تەرکیزکە کە تێبگەی و بەردەوام بە لەگەڵی. تۆزێ بە هەرچیت کردووە، هەرچیت کردووە، کۆرسی قەڵبیشت خوێندووە، بەڕێگەی خراپیش خەریکیت، خەریکی گرامەر و شەلەبەرکردنیت، خەریکی کۆرسی زۆر کلاسیکیت، هەرچیت کردووە یەک تۆز مستەوە بۆ خۆ دروستکە. لەبەرەوەی لە دوای ئەو مستەوایە تو ئەتوانی شوێنی ئەم یاسایە بکەوی کە ئێمە پێماوتی Comprehensible Input. بۆ نمونە، تۆزێ زۆر کە لە خۆت ئیمیزیەکەت باشکە، دوایی دانیشە بە دیار چیرۆکی زۆر زۆر سادەوە. ماوەیەك لەسەرم چیرۆکە سادانە بڕۆ دوایی سیرەکەی چیرۆکی سەرو ئەویشتیەگەی، ماوەیەك لەسەروی ئەویشەوە خەریک بە دوایی سیرەکەی لەوە زیاتر لەوە تێگەی. بۆ نمونە دانیشی بە دیار کارتۆنی سمارتاوە زۆر زۆر سادە و ئاسانە لی تێگەی. دوایی بچوو گوێ لە کایو بگرە، لەویش کە تێگەشتی دوایی بچوو گوێ لە مەسەلەن ئەو کارتۆنانی تر بگرەکە سەریعتر قساکان، وازحتر قساکان، یان لە ئاستێکی پێشکەوتووترا وەکو گامبۆل یا سپۆنج بۆب. ئەها بچۆ بەرە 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 بەناو ئەم کارتۆنانە بچۆرە سەرەوە، هەتاک وەگەیتە درامە، هەتاک وەگەیتە یوتیوبەرەکان. باشترین شت ئەوەیە متابعی یوتیوبەر بکەیت، چونکە یوتیوبەر بۆی سەیری ڤیدیۆکەی بکەی وە خەیاڵت نەڕوا بەردەوام قساکات. و ئەگەر مەوزوعەکە و حەز لێ بچیتە ناوی، ئەمە باشترین ڕێگای فێربوونی زمانە. خاڵی دووەم ئەوەیە ئەبێت تۆ خۆت هەڵڵێیتە ناو زمانەکە، پێڵێن ئیمێرژن، باشە، واتە ئیمێرس، خۆ هەڵیتە ناوی، بچیتە ناو پۆڵاییەکەەوە. ئێستا یەک قساکە ئەڵێ مناڵەکە فێری زمانەکە بوو، هەر بە کارتۆن لە ماڵەوە بە تەلەڤیزۆن، ئەی بۆ من ئەچم بۆ دەورەش و سەیری تەلەڤیزۆنی ژەکەم و کەلیمەش لەبەرەکەم و گرامەریشە خوێنم و بۆ من فێر نابم. بەڕێزان ئەم بەراوردە ئەزان غەڵەتەکەی لەکوێیە؟ هەرگیز ئەوانەی ئەو بەراوردە ئەکەن نان کاتەکە حساب بکەن. مناڵێک تا ئێوارە متابعی کارتۆنەکە بێ تاقەت نابێ، کارتۆنی وایە 10 جار بینی بێتی. ئینسانی گەورە دانیشە بە دیار کارتۆنێکەوە بۆ نیو سەعات، ئەڵێ من ئەمڕۆ نیو سەعات دانیشتم بە دیار کارتۆنەوە بۆ فێربوونی زمان. وا ئەزانێ ئیتر ئەم لایناوە بەولەوە، ئێ بابە مناڵەکە 8 سەعات دانیشتووە. مەسەلەن تۆ ئەڵێ چوون 2 سەعات دەرسم خوێن، ئەو 5 سەعات گوێ گرتووە. اینجا مناڵەکە ئەچێتە ناو مۆزوعەکە، لاسایی ئەکاتەوە لە دڵی خۆیە، ئەیڵێ تۆ هەر لە دوورەوە وازانی ترە گرگێ بگری تا کۆتایی تر تەواو فێرە بێ. بۆیە بەم دوو شتە تۆ فێرەوی خۆ هەڵیتە ناوی، چۆن ئەپلیکیشن دابەزێنە، بەشداری کۆرسکە، لە یوتیوب متابعە بکە، کتێب بکڕە، گوێ لە ڕادیۆ بگرە، گوێ لە پۆدکاست بگرە، زۆر زۆر متابعە بکە، کاتێکی زۆر زۆری بەرێ. وەکو چۆن مناڵێک بە تەبیعی دوای یەک دوو ساڵ ئیتر 3 ساڵ کە ئەو هەموو زمانە ئەبیسێ، دوای ئەوە محاولەکە قسە بکە. پەلەی قسەکردنت نەبێ، هەر کاتێک هەر کاتێک زۆر زۆر گوێت گرت واو لێ هات لە دڵی خۆتا لاسایی کەیتەوە، دووبارەی کەیتەوە، وات لێ هات جار جارە لە دڵی خۆتا بەو زمانە شت بڵێ، ئەوە نزیک بوویتەتەوە لە قسەکردن. ئیتر ئایا ئەمە هیوایە بە 3 مانگ فێرم، بە 6 مانگ فێرم، بە ساڵی فێرم؟ بەوە نییە. ئەگەر ڕۆژانە 7-8 سەعات خەریک بی بەو زمانە، گوێ بگری، متابعە بکەی، بە حەز واز نەهێنی، بخوێنیتەوە، زۆربەی کاتەکەت هەر ئەو زمانە ببینی، هەر ئەو زمانە ببیستی، دوای ئەوە بە بۆ هەڵکەوتنێک زمان ئەگریت و فێری قسەکردن. من ئینگلیزی ئەو هەموو ساڵە خەریک بوو، دوای وەڵا یەک دوو مامۆسای سویدی هەبوون، دو سێ ڕۆژ لەگەڵ یانابووم، دوای ئەوەی تر وەکو ئەڵێ زمان ئەگرێ، هە مناڵ زمان ئەگرێ لە خۆتۆ، ئیتر دوای ئەو دو سێ ڕۆژە فێر بوو بووم قسە کوردیەکان دڵی خۆمە ئەم کردەوە بە ئینگلیزی. لێرایە کە یەکەم جار لەگەڵ مێشکی خۆتە ئەو زمانە بەکارێنی. اینجا بەڕێزان هەرچەندە کاتەکەمان کەمە، بەس من ئەوە بڵێم پێم وتن دامنیشە بە دیار ئەو وشانەوە، ئەی چی بکەی باشە؟ وەرە زۆرتر خەریکی فعل بە زوو فێری زمانە بێ، فعل و جێناو. بۆ نمونە ئەڵێ I helped him، من یارمەتی ئەوما،
ئەگەر بڵێم ئەو یارمەتی منە. ئەلێرە تۆ هەر جێناوەکانە لەبەردەسایە، هەر یەک فعلە لەبەردەسایە، بەڵام ئەتوانی دایان ڕستە دروستکەی. مەسەلەن ئەڵێی هی هەڵپت می، ئای هەڵپت هێ، شی هەڵپت هیم. ئەها جێناوەکان لەگەڵ فعلەکە ماوەیە تەمرینی لەسەر چەند فعلە دوای زەمانەکەی بگۆڕ. باشە، دوای بیکە بە ئایندە، دوای بیکە بە ڕانەبردوو، بەڵام وەرە تەمرین کە لەسەر زۆرترین فعل لەگەڵ جێناوەکانە، ئەمە زووتر فێری زمانەکە تەکە تاوەکو تۆ بڕۆی لەو لاوەدانیشی بڵێ وەڵا با لیستی ناوی جانەوەرەکان لە بەرکەم بابتم ڕەنگەکان ئەم خەڵەتە من بۆ هەموو زمانەکان کردوومە. دوایی بۆم دەرکەوتووە وا باش نییە. ئەگەر من بناخەکە دروستکەم دوایی مادەم ئەم کەلیماتانە ئەگەر گرنگن و زۆر دووبارە ئەبنەوە، هەر ماوەیە خەریکی کارتۆن و کتێب و ئەمانە بی، ئەم کەلیماتانە ئەوەنە دووبارە ئەبنەوە مێشکت بە تەواوەتی سەمووی وەرەگرێ. خۆشەویستان ئێمە ئەمشۆ خەبەرتان پێم لەسەر دوو پرۆگرام. یەکەم پرۆگرە هەردوو پرۆگرامەکە دەست پێ یەکەم. یەکێکیان دیبلۆمی وەرگێڕانی زمانی ئینگلیزییە بۆی بزانن ئەم پرۆگرامە چۆنە. من هاتووم لە مانگی یەکەم و دووەمە گرامەرم نەوتوتەوە. هاتووم بە شێوازێک وام کردووە کە بەشداربووەکان بێزار نەبن، خۆش بێ بەلایەن و زۆرترین عیبارەت لە بەرکەن و کۆمەڵێ چیرۆک و عیبارەتی گرنگ و اینجا بەردەوام دەرسی ڕاستە و خۆیان هەیە و بەردەوام دەرسی تۆمارکراویان هەیە. لێڤڵی بۆ نمونە ئەلمنتری ئەخوێنن، پری ئینتەرمیدیەت ئەخوێنن، ئینتەرمیدیەت ئەخوێنن، ئەپەر ئینتەرمیدیەت ئەخوێنن، لێڤڵی وەرگێڕان ئەخوێنن، لێڤڵی ئەکادیمیش ئەخوێنن. دوایی ئێمە پێڵێم پرۆگرامی دیبلۆمی وەرگێڕانی ئینگلیزی کوردی کوردی ئینگلیزی. ئەمانە ئێستا ئێمە چەندین کتێبمان ئامادە کردووە بۆ چاپ کە کەلەبەکانمان وەریان جێڕاوە و ئێمە لە واز لە بەشداربوو نایەنین، مەگەر بەشداربوو وازمان لێبێنن. ئەجینا هی واهەیە بۆ 6 مانگ بەشداری کردووە، نزیکەی 10 مانگ ئێمە بەس دەرسمان پێوت و تەمرینمان پێکردووە هەر بە پارەی 6 مانگەکە. دیبلۆمی وەرگێڕان لەم نزیکانە دەست پێکا ئاگادار بن، ئەتوان بەشدار بن. لەوێ کۆرسی یعنی خۆم نزیکەی 25 کۆرس زیاترم وتووەتەوە بەڕێزان. هەر لە تێرمی یەکەم 19 کۆرسم وتووەتەوە. گرنگترین عیبارەتەکان، استراتیژیەکانی فێربوونی زمان، ئامۆژگارەکانی کاتۆلۆم کە ژنێ بووە لە نزیکی جەنگی جیهانی دووەمە 16 زمان فێر بووە، باشترین وەرگێڕی دنیا بووە. ئەو کۆمەڵی ئامۆژگاری شت ئەڵێ هی ئەو زەمانە شتەکانی زۆر زۆر بەقیمەتە من وەکو یەک کۆرس وتوومەتەوە. بۆ نمونە لە مانگی سێ و چوارە لە مانگی سێە گرامەرم بە شێوازێکی زۆر تایبەت وتووەتەوە. لە زۆربەی کاتەکە بە ئاستە پێشکەوتووەکەەوە ئەڕوا هەر لە ABCDەوە دەست پێیەکە حتا ئاستی وەرگێڕان و ئاستی ئەکادیمی وە سپاس بۆ خوان. نەک تەلەبەماندایە تەسەورکەن تا سی سەرەتایی خوێندووە زەمانێ، ئیتر دوای وازی لە خوێندن هێناوە، دوای زەواجی کردووە، ئێستا دایکە مناڵی هەیە، هاتووە لای ئێمە فێری ئینگلیزی بووە. ئەمە جێگەی شانازیە و چەندین دەرچووی بەشی زمانی ئینگلیزی و بەشی وەرگێڕان هاتوون بەشداری و پرۆگرامیان کردو. یعنی تەسەورکەن لە دەرچوویکی سی سەرەتایی حتا وەکو چەندین کەس کە بەشی نیزیان تەواو کردووە هاتوون پرۆگرامی دیبلۆمی وەرگێڕانیان خوێندووە و سوپاس بۆ خوا ڕەزامەندیان لە ئاستێکی بەرزە. پرۆگرامی دووەم پرۆگرامی فێربوونی عەرەبی عێراقییە. من با قسەی لەسەر نەکەم، لە عەرەبی عێراقییەکەش من استراتیژی فێربوونی زمان و ئەوانە متوتەوە، بەڵام دکتۆر سەنگەر لەشی ساد بێ زۆر بە جوانی کۆمەڵە دەرسی زۆری بە تۆمارکراو هەیە و کۆمەڵە دەرسی زۆری بە ڕاستە و خۆ هەیە. بەڕێزیان بەکالۆریۆس و ماستر و دکتۆراکی هەر لە بەغا خوێندووە و هەر خانەوادەکەشیان خۆی کوردە، بەڵام خانەوادەتی عەرەبن، خەڵکی بەغایە. واتە وەکو زمانی دایک عەرەبیەکە زانێ و کەسی کشەکە چۆ خوێندوێتی و فێر بووە و بەکالۆریۆس و ماستر و دکتۆراکەشی لەسەر زمانی عەرەبیە، زمانی عەرەبی عێراقیەکە ئەڵێتەوە. وە سپاس بۆ خوا تا ئێستام گروپی دووەممان هەیە، گروپی دووەم ئەنجامی زۆر زۆر باشی بەدەستهێناوە. بە 3 مانگ کۆمەڵێکی باش لە تەلەبەکان ئەتوانن ئێستاکە لە شوێنان تەنانەت ئیشکەن و بە عەرەبی عێراقی قسە بکەن. ئینشاڵە ئێمە لە خزمەتی ئابین. ئەگەر عەزیەتی کێشێ بەڕێزیان دەست هەڵبڕێ
ممنونە بم کار دکتۆر سەنگەر و پرسیاری عەرەبیەکەی تریشتان کردووە ئینشاء الله ئێستا کە خەریکی ئامادەکارین کۆمەڵێک کۆرسمان لە عەرەبی ئەوەی لای خۆمان ئەڵێن قەواعیدی حازرە کۆمەڵێک کۆرسی تۆمارکراومان حازرە و ئینشاء الله عەرەبیە فوسحەکەش ئەخەینە سەر پێ بەڵام جارێ لەوە چێ یەک دوو مانگ سێ مانگمان پێ بچێ بۆیە ئەگەر کەسی حەزی لە فێربوونی عەرەبی بۆ ئەتوانێت بە عەرەبی عێراقیەکە دەست پێکا فرسەتێکی زۆر باشە داوا لە کاک دکتۆر سەنگەر ئەکام